خەلیانی کاک عادت بۆ ئێمەی سۆرانی بەس فێری خاسەنی وەشەنیەوی لە هەورامیە بە شەخص کەوتوێتە من برادەری باوکم هەبووە حەزەکەم لێرە شوێنایی بێنم مەشهوریشە خەڵک زۆر ناس جەماری حاجی حەسەنی پێڵێن یاین لە خۆشەویستی باوکمە فێری هەورامی بووە خۆ هەورامی ئەگەر کۆی کێتەوە ئینگلیزی و عەرەبی و سۆرانی و تۆزە هندیشی تیایە شەکەل عامە بۆی ئەو زمانە بەڵێ زمانێکە تاکە لە جیهانە ئەگەر شتێک فێری من بکەی بە هەورامی چیم فێرەکەی؟ خاز بێ خاز بێ یعنی باش باش بێ باش بە باش بە فرەمە وەرێ یعنی زۆر قسەی مەکە؟ زۆر مەخۆ زۆر مەخۆ وەڵا هەورامەکەی من سی ژەنیوە بارە خێرا ئاژنێکی بێنە خێرا زوو ئافرم ئێوە تێوە کاکەوە هەورامەکەی ئێوە نیە تێگەشتیت ئەوە نیەزانی ئەخم پێش کەلیمەیتر فێر ببە ئەوە تێ تۆ هەورامێکی بۆ خۆت بەس چەند زمان دەزانی ماوەستە من چوار زمان دەزانم بە فارسیەوە فارسی و عەرەبی و سۆرانی و بە زمانەکەی تر هەورامی خۆم ئینگلیزی باش نیە وەڵای تێگەم باش تێگەم خۆشم لێ دەڵێ چی ئای لاڤ یو ئەی لە دوای کە جەناب مەسەن هاوسەرگیریت کردووی تێ هاتوویێتە ناو دنیای هونەر هیچ دڵپیسێک هەبووە خیرە هەبووە دڵپیسی نابەزە خیرە زۆرە چ بۆ پیاو چ بۆ ئافرەت وەی ئەو خیرەی دەریخاکە تۆ چەند خۆشەویستی لای ئەو کەسایەتیە گۆرانێک بەم دەنگە خۆشتەوە پێشکەشی کەی چی پێشکەشەکەی ڕەنزەردی خێزان سروە گیایەن خەتای پاییزەیەن ڕەنزەردیەکەی من سروە گیایەن دووری ئازیزەیەن بەرکەبم ئیلاوە سروە گیاوان بزانامن کێیم ماوەستا چیرۆکی ئەم ڕەسمە کە ڕەسمی جەنابتە لەسەر فەرشەکە چندراوە ئەمە چێ بۆ هێناوی شتێکی زۆر جوان ئەو کاتە تەمەنە چەند بووە بۆ ساڵی 2002 ئەو لە تاران چندراوە جارێکیان کەسایەتیەکی جوان لەئێرانەوە پەیوەندی پێوە کردم وتی تا ژمارەکەتم پێیا کردووە نازانی چەند قیرسپی بوو سەژم کێشاوتم سپاس دەکەم وتی هەر وەکۆی نەشم دیوە تا ئێستا دەموچاویشم نەدیوە لە نزیکەوە وتی فەرشێکی جوانم بۆ چ نیویت پیا بوو یان فرۆت ئەترۆ باسی ناکەم وای بەدوێ ئەمە ناگەڕێم ئەترۆ دیشتێکی با جوانم بۆ ئین کردیت و حەزەکەم بۆ بمێرم منیشوتم مادەم تۆ نەبەڕێزیت و ڕێز و حورمەتی و نەرمەند ئەوەنە جوانە بەلاتەوە شەرت بێ منیش بیخەمە چوارچێوەیەک و هەڵی واسم هاوسەرەکەت و منداڵەکانیش نازانن کەس ینی عینادی ناکەن لێر ناپرسم وڵە بۆ هەر من هاوسەر مۆشتانی نیە لەگەڵ منە فکەم ناسێت ئەما ئۆستاوە بزانم تووشی مشکلە دەکەین